سلام من مزفر مامۆستای زمانی ئینگلیزی لە قوتابخانەکانی ستێرلینگ بێزگە لەو سیستەمە سەرکەوتووە پەروەردەیەکی کە لەلایەن مامۆستایانەوە پێشکەش بە قوتابیان دەکرێت مامۆستایانی بەهەمان شێواز لەلایەن ستافێکی کارامە و خاوەن بڕوانامەوە ڕاهێنانیان پێدەکرێت ڕۆژ بە ڕۆژ شێوازی نوێ لەوانەوتنەوەدا بەدی دەکرێت و هەوڵ دەدرێت زانست و پەروەردە بە باشترین کوالیتی پێشکەش بکرێت Our students participate in many international tests around the world, like HEPO for English language, Kangaroo for mathematics, ITT for Turkish language, etc. Our students mostly take the first to 10 places in these global tests. It can be a great opportunity for students to realize their value and improvements.